مام جەلال تاڵەبانی سیاسێکی ورد و شارەزا، ئەو لای ئێرانیەکان و سەرکردەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست وەک سیاسێکی ڕادیکاڵ و وەک خۆیان، لای ڕۆژئاوایەکانیش وەک سیاسیەکی دیموکراتخواز و پێشکەوتوو مامەڵەی دەکرد، بۆیە ئەو لە سەردەمێکدا کە بۆش و ئەحمەدی نەژاد ململانێکانیان گەیشتبوویە هێڵی سوور، گۆنای وەزیری دەرەوەی ئەمریکای ماچ دەکرد و دەستی دەخستە ناو دەستی نەژادەوە، بۆیە ئەو لای هەمووان تاکە خاڵێک بوو بۆ چارەسەر و سازاندنی ناکۆکیەکان و پەنای بۆ دەبرا. تاڵەبانی پێش ڕاپەڕین لە شەستەکان بەدواوە و بۆی لێزانی وریاییەوە لە سەردەمی شۆڕشی ئەیلول سەرۆکایەتی چەندین وەفدی کردووە بەرامبەر ڕژێمە جۆربەجۆرەکانی عێراق، دوای ڕاپەڕینی ساڵی 1991 یش توانی لە ناوخۆی کوردستان بە دەستپێشخەریەکی تاکەکەسی بۆ مەسعود بارزانی شەڕی ناوخۆ بکوژێنێتەوە و بە سازانی بەرامبەر پارتی دوای 2005 پەرلەمان و حکومەتی هاوبەشی کوردی دروست بکات. تاڵەبانی کاتێک بووە سەرۆک کۆماری عێراق وەک یەکەم کورد بووە خاڵی بەیەکگەشتنی نێوان شیعە و سوننە و گرنتی دەستەبەرکردنی مافەکانی کورد لە عێراقی تازەدا، بۆیە لای عێراقییەکان وا باو بوو هیچ کێشەیەک نییە خوانێکی تاڵەبانی یان نوکتەیەکی خۆشی ئەو چارەسەری نەکات. بە گێڕانەوەی عەمار حەکیم سەرۆکی تەیاری حیکمەی نیشتیمانی، کاتێک شەڕی شیعە و سوننە لە بەغدا خەریک بوو سەر هەڵبداتەوە و هیچ کەس پێشبینی ئەوەی نەدەکرد ئەم کێشەیە شەڕێکی خوێناوی لێنەکەوێتەوە، بەڵام تاڵەبانی لەسەر خوانێک سەرکردەکانی هەردوولای کۆکردەوە و بە نوکتەیەک و چەند ئامۆژگارییەک کۆتایی بە کێشەکە هێنا و ئاوی بە ئاگرەکەدا کرد. پێش نەخۆشکەوتنی مام جەلال تاڵەبانی، ئەم ڕۆڵە گرنگەی کەوتبوویە بەر پلاری سیاسییەکانی عێراق و کوردستان. بەڵام دوای نەخۆش کەوتنی بە ڕوونی ئەم ڕۆڵە دەرکەوت، چونکە پاش ماوەکی کورت گومانێکی گەورە لە نێوان کورد و بەغدا هاتە ئاراوە، کورد نەوتی خۆی فرۆشت و بەغداش مووچەی بڕی، تا کار گەیشتە ئەوەی هەرێم ڕیفراندۆم بۆ جیابوونەوە لە عێراق ئەنجامدات و بەغدادیش گەمارۆ بخاتە سەر هەرێمی کوردستان، بۆیە کەس نازانێت ئەم ململانێیە چی بەسەر عێراق و کوردستان دێنێت. بەڕای شارەزایان ئەگەرچی ماوەی چەند ساڵێک بوو، تاڵەبانی توانای جوڵەی سیاسی نەمابوو، بەڵام تەنها مانەوەی لە ژیان بەس بوو بۆ ئەوەی ئومێدێک بێت بۆ ئەوەی دۆخەکان زیاتر لە گرێژنە نەچن، بەڵام دوای کۆچی دوایی کەس نازانێت ئەو بۆشایە سیاسیەی تاڵەبانی دروستی دەکات چ ئەگەرێکی چاوەڕوان نەکراو ڕووبەڕووی هەرێم و عێراق دەکاتەوە کاتێک هەردوولا سنگیان ناوە بەیەکەوە و لە سەنگەری جەنگدان بەرامبەر یەکتری.